خۆشەویستانم لە هەر شوێنێک بینەر و بیسەری ئێمان سڵاوی خوای گەورەتان لەوێ. هیوادارم ئەم ئێوارەی دووشەممە لەگەڵ شاعیرێکی لاو ببینە میوانێکی ڕۆحسووکی ماڵەکانتان. منیش بنەوەی خۆم سڵام هەیە بۆ ئێوەی ئازیز لە هەر شوێنێکی ئەم دنیای هەن. خۆشحاڵم کە ئەمڕۆ میوانێکی زۆر خۆشەویست و گەنجمان لە چەمسەماڵی ئازیزەوە واتووە. هیوادارم تا کۆتایی لەگەڵمان بن و گوێبیستی شێرە جوانەکانی کاکە زانیار بن. بەخێر زۆر سپاسدانەکەم، ئێوارەتان باش بێت، ئێوارەی بینەرانیش باش بێ لە هەر کوێکی ئەم کوردستانە سڵاویان لێبێت. هیوادارم ئەم کاتژمێرەی کە لەگەڵ ئێوە و لەگەڵ بینەرانین بتوانین کاتێکی خۆش پێکەوە بەسەر بەرین و شیعرەکانم بێتەمای دڵخۆشی بینەران و هەروەها کەمێک لە خەمی سەر دڵیان لابەرین و پێکەنین بخینە سەر لێوەکانیان. دەستەکانت خۆش بێ و بەخێر هاتی. بەقوربانت. زانیار عادل شاعیری لاوی چەمچەماڵی خۆشەویست. زانیار لە هەنێ شعردا عاشقە، لە شعرێکدا ئازاری گەلی هەیە، لە هەنێ شعردا چووڕەیە. هەموو ئەمانە بۆ زانیار جیا لەوەی کە نووسینی پێبەخشیوە چیتری پێبەخشیوە. هەموو کەسێک کاتێک کە دەسەکاتە شیعر هەر یەکی و مەبەستێکی هەیە، هەرێکی و شتێک لە دڵیەتی ئەوێ بیگەێنێ. هەندێک کەسەیە ئەو شتەی لە دڵایە بەڵام شاعیر نییە، بەڵام نووسەر نییە، ناتوانێت بیگەێنێ. من جگە لە ئەوەی کەوا مەبەستمەوەی خەمی میلەتەکەم باز بکەم، جگە لەوەی کەوا خەمی عەشقێک باز بکەم لە ڕووی عەشقەوە، جگە لەوە ڕەنگە مەرامێکی شخصی لایەنێکی مادیم نەبێت کەوا بۆ نمونە شعر بۆ ئەو مەبەستە بەکار بێنم بڵێم بۆ لایەنێکی مادی بەکاری بێنم نا، بەڵام شعر هەم حەزێکی خۆم بوو و هەروەها حەزم ئەکردکەوە پەیامەکەم ئەو پەیامەی کە پێمە کە شعرە و زامی میلەتەکەم و گەنجانی میلەتەکەم چی شتێکیان پێویستە من بە شعر بیگەێنم بە خەڵکی. واتە شعر خۆشەویستی هاوڕەکانتی زیاتر کردووە، هاوڕێ زیاتری بۆ کردووی. سەبارەت بوو بابەتە شعر کی پێبەخشیم، شعر ئەو خەڵکە خۆشەویستی پێبەخشیم کە ئەچمە هەر شوێنێکەوە دەسم بۆ دانوێنن. شعر کۆمەڵێک هاوڕێی ئەزیز، کۆمەڵێک هەواداری خۆشەویست کە ئەچمە هەر شارێکەوە کە من بناسن. من بۆ ئەوە شعر نانووسم کە بڵێن ئەوە زانیار عادلە، بۆ ئەوە شعر نانووسم لەگەڵ ئەوەیان نیم، بەڵام کۆمەڵی خەڵکی ئەزیز و خۆشەویستی پێبەخشیم. شعر ئەو خەڵکی پێبەخشیم کە ئێستا لە ناو لایفەکەیە، شعر ئەو خەڵکی پێبەخشیم کە وەکووتمە چمە شوێنێکەوە دەسم بۆ دانوێنن. شعر ئەم شتانەی بە من بەخشیوە کە ئەوە گەورەترین سەرمایەیە وەکو خۆی. خۆشەویستیمان بۆ تۆ بۆ هاوڕێیان و هەوادارانت. با گوێمان لە یەکەم شعرت بێ. یەکەم شعرم شعرێکی نوێیە کە زۆر نابێت نووسیم و زۆر نابێت تەواوم کردووە، شعرێکی سەردەمیانەی و هیوادارم بە دڵتان بێت. زۆر باشە، فەرموو. باش. کاتێک ئەچوومە خوێندنگە لە پرزگە بۆ ژوورەوە، ڕێک سەرنجی ڕائەکێشام هاتنی تۆ لە دوورەوە. زۆری شەرح کرد مامۆستا لە دەرسی کوردی و بیرکاری، من لە هیچیان تێنەگەیشتم لە تاو بێتۆی و بێزاری. زۆری بۆ باسکردین فیزیا باسی ئەدیسۆن و نیوتن، بەخوا لەوەش تێنەگەیشتم لە تاو عەشقی تۆ خۆشویستن. با بێمە سەر باسی مێژوو کەوا ئەمن ئەدەبی بووم، گرنگیم بەوەش نەئەدا چون لە باڵات بێبەری بووم. گەر بێمە باسی جوگرافیا نیشانی ئەدام نەخشەی جیهان، ئەگەڕام بۆ ماڵی ئێوە لە نێو نەخشەی گشت وڵاتان. لە سەرەتایی تا ئەم ساتە کە لە زانکۆم چی خەم هەبوو بۆ تۆ چەشتم، لە پای ئەم ماندوو بوونانەش ئێستاکەش بە تۆ نەگەیشتم.
سپاس بۆ گوێتان چاک بە قوربانە بم. زۆر سپاس هیوادارم بەدڵتان بێت. دەستەکانت خۆش بێ. سپاس عزیزی من. کاک زانیار تا ئێستا هیچ کتێبێکی نووسیوە یا بە هیوای لە داهاتوێکی نزیک کتێب چاکەی؟ وەڵاهی وەکو کتێب تاوەکو ئێستا کتێبێکم نییە، کتێبی شیعری ئەویش لە زۆر شوێن وتومە کتێبی شیعری هەر کتێبێک بێ نەک شیعر پارەیەکی زۆری تێچێ. منیش تاوەکو ئێستا ئەو سەپۆرتەم نەبووە. من لە ئێستاشە ئەگەر تەماشا بکەی قەیرانی خوێندنەوەی کتێبە، قەیرانی ئەوەیە خەڵک لەسەر کتێب بخوێنێتەوە. هەموو شتەکان بۆت ئەم مۆبایلێک کە بەدەستمانەوەیە، هەموو خەڵک زانیاری لە مۆبایلەوە وەرەگرێ. اینجا لە پرۆژەمە نییە وەکو کتێب، هەتا وەکو سەپۆرتێکم نەبێت، بەڵام لە پرۆژەمە هەبووە کتێبێکی PDF دانم، کتێبێکی ناو مۆبایل بۆ ئەوەی کەوا خەڵک لە ڕێگەی مۆبایلەکەوە شتەکانم بخوێنێتەوە. و زیاتر گرنگیم بە لایەنی پیج و ئەکاونتەکانم داوە، لەبەرەوەی لە ئێستادا بە هەموو شتێک بەپی سەردەمە ڕوات. من ناڵێم با خەڵکی بچێت کتێب پەراوێزخا، من هەرگیز لەگەڵەوەیانی مێستا قەیرانی کتێبە من وەکو خۆم پێم ناخۆشە، ڕەنگە تۆ پێت ناخۆش بێ، ڕەنگە کەسێکی تر پێی ناخۆش بێ، لەبەرەوەی کەوا چێژی جارانی نەماوە کتێبەکە ڕی ناڕوال بەدەر لەوەش کۆمەڵە کەس کتێبیان دەرکردووە بەبیل لە یعنی ئەو با ناوی شعر نێنین هەنێ من ناتوانم بەوانە بڵێم شاعر، ئەگەر ئەوە نووسینی من بواە لە ڕوومنا هەر بیخوێنمەوە نەک بیکەمە ناو کتێبەوە هەر بەجددی نانە هەر بەجددی ئەوە نمونەمان لە بەردەسایە بێتە شیر و بێ ناوزڕاندن و هەریەک لەمانە. یعنی کەسی وا کتێب دەرەکا بەبیل لە من شەرم لە شاعیربوونی خۆمەکەمەوە. یعنی حەمە ساڵح دیلان لە سجنا بێ کە بێخود دەمرێ ئەو کاتە شعرێکە نووسێ ئەڵێ ئەزانی مەلەی نوکتە و گفت و گۆ کۆچی کردووە دەستگا و تەرازووی ئەدەب ئەڵێ ڕۆ بێخود مردووە. یعنی ئەلەو کاتەیە هەر لەو سەردەمەیە ئەڵێ ئەدەب ئەڵێ ڕۆ. ئەی وڵای ئێستا بێ چی بە ئەدەب بڵین؟ یعنی لەگەڵ ئەوەیانی بەجددی ڕەنگە نووسینەکانم بە ئاستیەوە بزانم، بەڵام باسی هەنێ نووسینی ترەکەم. من وەکو خۆم ئەگەر باسی کتێب بکەم، ئەگەر باسی ئەوە بکەم کتێب دەرکەم لایەنە مادێکەیە، بەڵام زیاتر گرنگیم بەلایانی پیج و ئەکاونتەکانم داوە. بەداخەوە ئیساوای لێ هاتووە کتێب دەرکردن وەکو شتێکی ئاسایی لێ هاتووە، دروستکردنی کارتێکی لێ هاتووە. هەموو کەس کتێب دەرەکا، بەڵام ئایا کتێبەکە شایانی خوێندنەوەی بێگومان ئەوە گرنگە پێویستە. یعنی وەزارەتی ڕۆشنبیری لەو بارانەیە بێتە خەت. یعنی کەسێک کتێب دەرەکە ئەم کتێبە بەم کتێبە ئەم کتێبی کە دەری کردووە بەم کتێبە ئەچێتە ناو خەڵکەوە، ئەم کتێبە یعنی گوناح نییە کتێبێک کە نووسەرێک دەری کردووە بەناو نووسەرە ینی هەر بەناو نووسەر ئەدرێتە 1000 دینار. آخر لە چی قەرنێکە خۆ ئەمە کتێبی منهەج نییە، خۆ ئەمە هین نییە. من گوناح نییە کتێبێکی شعری دەرکەم بیدەمە 1000 دینار، وەڵڵا هەر دەری نەکەم باشترە بەخوا بەجددی. من و تۆ مۆبایلەکانمان گۆڕینەوە کاکرە باس کێشەیەکمان هەیە لە مۆبایل. شعرێکم هەیە لەسەر سلێمانی. من ئەگەر باسی شارەکانی کوردستان بکەم، ئێمە هەموو شارەکانی کوردستان بۆ ئێمە یەکێکە بێ جیاوازی و بێ شارچێتی. کرا کوردستان بەگشتی سلێمانی. ئەگەر من بۆ نمونە خۆم خەڵکی چەمچەماڵم لەسەر سلێمانی شعرێکم نووسیوە. ئەگەر سلێمانی شاری ڕۆشنبیری بێ و سلێمانی شاری پێشکەوتن بێ، ئەوە چەمچەماڵ ڕۆحی سلێمانیە. هەڵەبجە با بڵین دڵی سلێمانیە، بە کەرکووک هەولێر هەریەک لەمانە. اینجا با نەڵێن کردیان بە شارچێتی ویان شتێ ئەم شعرم نووسی و بە سلێمانی و هیواخوازم بە دڵتان بێت. دەستەکانت خۆش قوربانتان سوپاس دەکەم. زۆرم بینی لە دیمەنی شارانی دنیا وەکو لەندەن و ئەڵمانی. زۆرم بینی لە دیمەنی شارانی دنیا وەکو لەندەن و ئەڵمانی. ڕاستە شتی جوانیان هەبوو بەس ناگەشتنە یەک دیمەنی کوچەیەکی سلێمانی. من زۆر گەڕام لەم هەرێمە بینیم جوانیەکانی ژیان. هیچ جوانیەکی هاوشێوە نەبوو شێوەی گردی سەیوان. زۆرم بینی لە شوێنی خۆش بەڵخە و تەوێڵە و بیارە. زۆرم بینی لە شوێنی خۆش بەڵخە و تەوێڵە و بیارە.
هیچیان دڵی خۆش نەکردم جگە لە گردی مامەیارە بۆیە باسی سەیوان و مامەیارم کرد گۆڕی ڕۆشن بیرانی لێیە بۆیە باسی جوانیشم کرد دەرمانە و ئازار شکێنی پێیە من هەرگیز شارچێتی ناکەم خۆم ئەهلی شاری شەهیدانم من هەرگیز شارچێتی ناکەم خۆم ئەهلی شاری شەهیدانم بەس سلێمانیم لا تایبەتە هەتا بژیم لە ژیانم من بابمرم لە سلێمانی هەر لەوێش خوێنم بڕێژن وەسێتی ژەکەم کە مردم لە مامەیارە بمێژن لە مامەیارە بمێژن بە قوربانم زۆر سپاس دەکەم قوربانی تۆم زۆر سپاس دەکەم خۆشەویستانم دەتوانن بە ژمارە تەلەفۆنەکانی 1970 470 52 64 یاخود 1950 727 85 35 پەیوەندیمان پێوە بکەن ژمارە گۆڕەکەمان ڤایبەری هەیە خۆشەویستان دەتوانن لە دەرەوە ناوی وڵات بە ڤایبەر پەیوەندیمان پێوە بکەن بۆ خوێندنەوەی شعرێک یاخود پرسیارێک لە میوانەکە خۆشحاڵ دەبین. دەتوانن کۆمنتمان بۆ بنووسن کۆمنتی جوان پرسیار ئەگەر بە پەیوەندیش نەبێ بەڵێ خۆشەویستان پێیان ڕاگەیاندم کە لەم وەرزەیە ئەم بەرنامەیە کۆتا وەرزە بێ کۆتا بەرنامەمانە بێ ئینشاڵڵا لە داهاتووە دەتوانین بە بەرنامەی جوانتر لەگەڵتان شاد ببینەوە. شعرێکت هەیە دەڵێ ئەگەر بێت و پشتم کۆم بێت و سەر هەڵ بدا لۆتی ڕوخسار. بەڵێ ئەو شعرت پێیە؟ بەڵێ شعرەکەمان بۆ بخوێنەرەوە باسێکی ئەم شعرەشم بۆ بکە ئەم هەموو پیری و ئازار و گۆچان و برسێتی و ڕوژاندنە کە لەم شعرا هەیە ئایا باس لە ئازاری پیرێک ئەەکەی پیاوەکی پیرەکە یا ژنێکی بەساڵاچوو ئەەکەی یاخود عشقەکەت شوبهاندووە بە ئازار و نهامەتیەکانی پیرێک شعرەکە بخوێنمەوە یان هەردووکی مەوێت سەرەتا کامیان بە دڵی خۆت باش سەبارەت بە شعرەکە ئەڵێ گەر بێت و پشتم کۆم بێت و باسی پیرێکەکەم سەرەتا بەڵام مەبەستی من عشقەکەیە ئەگەر جوان لە شعرەکە بڕوانی لە کۆتایی ئاڵێم هەرگیز بە خۆم ناڵێم پیرم گەر پێشم بڵێن 100 ساڵە آخر یەکێ گەر عاشق بێ 1000 ساڵ بێ هەر مناڵە من لە سەرەتای شعرەکەیان باسیەوەکەم کە پیر بووم و کە عسا بگرم بەدەستمەوە و کە چۆن گوزەرکەم مناڵ لە ماڵ بێبەریم کات و ئیتر لە خانەی پیران بکەوم و یعنی ئەم هەموو نەهامەتیم لێ بەسەر بێ هێشتا دڵم هەر عاشقا مەبەسم عشقەکەی لەوێ عشقەکەم شوبهاندووە بە پیر نەک پیرم شوبهاند بێ بە عاشق عزیزی من ئێستاش بۆتانە خوێنمەوە و هیوا خوازم بە دڵتان بێت ئەڵێ گەر بێت و پشتم کۆم بێت و گەر بێت و پشتم کۆم بێت و سەر هەڵ بدا لۆچی ڕوخسار گۆچان بگرم بەدەستەوە و میوانم بێ گشت ڕۆژ ئازار دەستم لەرزۆک سرم سپی بژیم بە چاوێ کۆرەوە دەستم لەرزۆک سرم سپی بژیم بە چاوێ کۆرەوە لە لێواری گۆڕ نزیک بم هاکە خستمیانە گۆڕەوە منداڵ لە ماڵ بێبەریم کات ژیان کەم لە خانەی پیران منداڵ لە ماڵ بێبەریم کات ژیان کەم لە خانەی پیران ئاوارە بم دەربەدەر بم لێشم حرام کەن نیشتیمان برسی بم بۆ لە تێگنان و تینوو بم بۆ پەرداخێک ئاو هێندە پیر بم دۆش داما بم ڕۆحیشم دەربچێت لە چاو هەرگیز بەخۆم ناڵێم پیرم هەرگیز بەخۆم ناڵێم پیرم گەر پێشم بڵێن 100 ساڵە آخر یەکێ گەر عاشق بێ 1000 ساڵ بێ هەر مناڵە 1000 ساڵ بێ هەر مناڵە بە قوربانە زۆر سپاس چاوەڕ عەزیزی من سپاسانە فەرموویستم کۆمنت بخێمەوە ناسایە پرسیار کاک زانیار تۆ چ کاتێک دەست بە نووسینی شعر کرد؟ سەبارەت بە دەستپێکردنی من بۆ نووسینی شعر
بەڕەسمی ئەگەڕێتەوە بۆ ساڵی 2015 ینی 5 بۆ 6 ساڵ پێش ئێستا پێشووتر ئەو کەسی کە بێتە شاعیر کە دەسەکات بنووسین ئەوانی کە ئەنووسن مەرز نییە هەمویان شاعیر بن وەکو پێشووتری ژاماژەمان پێدا کە هەنێ کەس کتێبیان بڵاو کردوێت و مافی بە شیعرەوە نییە ئەوانەی کە دەست پێ ئەەکەن پێشووتر حەزێکیان تیا بووە پێشووتر ڕەنگە سەیری شاعیری تر و یاخود سەیری شعری تریان کردبێت و کاردانەوەیان بەسەر و هەبوو بێ یان پێشووتریشت حەزیان بە شعر بوو بێ اینجا لەو کاتی کە دەستیان پێی کردووای کەنە کاتێکی ڕسمی سەبارەت بەوە من 2015 بە ڕسمی دەسم پێ کرد یەکەم شعرم بڵێ ئەرەوەڵا پرسیارێکیش بۆ هاتوواڵێ ئەو شعران بۆ بخوێنەرەوە یان شعرت هەیە بۆ جا بۆ زمانە نسوێتی بۆ قلەکەت قلم هەیە تا وەڵاهی شعری یەکەم وڵی لە ناو مۆبایلەکەمە تایەتی بەڵام بەخوا لە یادم نییە چی شعرێ بوو هەڵێ یەکەم شعر ئەنا هەر عاشقانەیە زۆر باشە کێشانیە شعرێکە بەڵام بەباشی لە یادم نییە برزەمان کردی کە نانەمان کرد نانەکرد منە بێ ئەگەر نوێت هەبێ لێو زویر نابێ کۆنە ئەو تێپەڕی چی شعرەکە دەڵێ یاهێن ئاکە شعرەکە ئەگەر بۆ قلێکی کۆن بوو سە نوێەکە لێ ئەجا شعرێکمان پێشکەشی نا ئینجا من لە خزمەتتانە من جا با بچینە یەک دوو شعری جوان دایک و باوکە لە خزمەتتانە اینجا زەوارن بە قلوش دەچینەوە لێ دازە لە کۆڵی نبینەوە ئاخرین بەرنامەش بە تۆتەوە بێ ئەم شتا 12 لێری هیچمان چییە بۆ خۆمان جاوە هاوڕێکی زۆر نزیکی خۆشە دەو پرسیاری کرد بەجددی کێ هاوڕێک بێت تۆی بینیت نەنە بەڵێ بەڵێ سڵاومانێ بووی بەڕاست سڵاوی هەیە دەبا بچینە لای ئەو شەرێکە بۆ لە خزمەتتانم ئیسەنجا شعری دایکەکە لە چەند شوێنێک خوێندمەتەوە لە کۆڕ و لە چەند کەناڵێکی تر خوێندمەتەوە حەزەکەم هەردووکێ خوێنمەوە حەزەکەم ئەوەی باوکەکە لە پێشا بێ زۆر باش یەکێک لە پرسیارەکان میش هەست سپارەت بە باوک بوو لەگەڵ شعرێک بۆ باوکە پرسیارەکەت بکە بۆ ئەوی باش باوەگیان زۆرم خۆشەوی خۆشەویستیت بێڕادەیە باوەگیان زۆرم خۆشەوی خۆشەویستیت بێڕادەیە خودا تەمەندرێژت کات دوای تۆ ژین بێ ئیسفادەیە چی لە ژینی بێ باوکی بکەم هەموو ڕۆژم خەمۆکی بێ بۆیە ڕێزی باوکم دەگرم تاوەکو لە ژیاندا بێ ئەوانەی باوکتان ماوە ڕێزی بگرن ئێوە ژینی بێباوکیتان نەچەشتووە لە بێباوکەکان بپرسن کە هەموو ڕۆژ فرمێسکیان بۆ دووری باوکیان هەڵڕشتووە دەڵێن دووری باوک خەمێکە کە هەرگیزە و هەرگیز لە بن نایە هەموو ڕۆژ بۆ یادگاریەکان گریانت دێ خۆشی نایە کە باوکت مرد ئیتر چی لە ژینی بێ ئەمەکی دنیا دەکەی پێکەنین بەزار تا نایە و چاوت خۆشی نابینێ ژینت بەخەم بەڕێ دەکەی سەفەر و پێکەنین و خۆشیەکانت لە دووری باوکت دەبڕێتەوە سەفەر و پێکەنین و خۆشیەکانت لە دووری باوکت دەبڕێتەوە دەرگای خۆشیت لێدا دەخرێ دەرگای خەمت لێ دەکرێتەوە دەرگای خەمت لێ دەکرێتەوە بە قوربانە بن زۆر سپاس باوکت لە ژیاندا ماوە بەڵێ الحەمدولله بەڵە بەڵێڵێم لە شیعرەکەی ئاڵێم هەتاوەکو باوکە لە دەست نەدەی قەدری نازانی هەم دایک هەم باوک هەمویان پێگیەکی گەورەیان هەیە لە ژیانی مرۆڤەکانە یعنی هەتاوەکو بێگومان هەتاوەکو لە دەستیان نەدەی یعنی
ڕەنگە من خۆم قەدریان بزانم بەڵام کەسێکی خراپ بەرامبەریان هەتاوەکو لە دەستیان نەدا قەدریان نازانێ. ڕاستە هەبنێ بۆ یەکترین دەستەکانت خۆش. قوربانە سپاس دەکەم. پرسیارەکەشی بکەوی پرسیارەکە با بگەمە سێ پرسیارەکەم بەسەر چاو خۆش سڵاومان بۆ هاتووە بە خێراتنی میوانەکەمان دەکەن. زۆر سپاس سپاسدانەکەین. سڵاو ڕێزی خۆشەویستیم بۆ ئێوەی خۆشەویست میوانە ئازیزەکەتان کاک دیدار کاک ئۆسکارەڵێ بە خێر بێنەوە ڕێز و حورمەتی ئۆسکار بۆ هەمووتان خۆشمانەوێت سپاس دەکەین هەمیشە بە کۆمنت و شعرەکانی بەسەرمانەکاتەوە زۆر سپاس. سڵاو ڕێزم بۆ کاک زانیار یاخوا سەرکەچووبی کاک عەلی حوسێن نووسیوێتی زۆر سپاسێکی کاک عەلی. سڵاو ڕێزمێ بۆ کاک زانیار هەڵوێست حاجی نووسیوێتی سپاس دەکەین. زۆر سپاسێکی بژی زانیارگیان هەر سەرکەوتوبی ساغ بیت یوسف ئەحمەد. سڵاو کاک زانیاری خۆشەویست شاڵا و کرمانش نووسیوێتی سپاس بۆ هەمووتان. سڵاو لە هەمویان بێت. زام ئەمە شعرە دوور و درێژە کورتە شارێکی وەلی دێوانەیە کاک شامۆز نردوێتی دواتر ئێخوێنمەوە. زۆر باشە پێشکەشکەن دوو شاعیرم لە تەنیشتەوە ئێمە تۆمان هێناوە گوێمان لە شعری جوان بێ مەگە شعرەکانی خۆت بخوێنینەوە خزمەتتانە هەر با بەبێ باکانە خزمەتتانە بخوێنەوە دەسەکانت خۆش بێ سپاسەکەین گۆران ما خۆشە بە دەنگی خۆت گوێمان لێبێ خزمەتتانە زۆر سپاس. سڵاو و ڕێزمێ بۆ هەموو ئەزیزانی کە کۆمنتە نووسن ئەزیز و خۆشەویستی من. باسێکی چەمچەماڵمان بۆ بکە لە ڕووی ئەدەب و شعر و کۆڕەکانەوە چوانە پێشوازی لێ دەکرێت ئایا بۆ گەنجان چی کراوە هۆڵ کراوەتەوە بۆ سیمینار بۆ کۆڕ چ جۆرێکە بۆ گەنج سەبارەت بە چەمچەماڵ بەدەر لەوەی کە ناوی شاری شەهید و ئەنفالە من وەکو شاعیر ئەتوانم ناوی بنێم شاری شاعیران بەجددی زۆربەی ئەو شاعیر و ئەو نووسەرە گەورانی کە ئێستا نوغبەن لە هەرێمی کوردستانە بەشێکی زۆریان خەڵکی قەزای چەمچەماڵن. لە شاری چەمچەماڵیشا پشگیری زۆر لە شاعیرانەکرێ بەرپرسەکانی ئەوێ تا ڕادێکی باش ینی هاوکاریان سەبارەت بە کۆڕ و سەبارەت بە ئەو چالاکیانی کە ئەکرێ ڕەنگە ینی هەنێک کەس پشتگوێ خراپێ یان هەنێ شاعیرەوانی کە بەهۆی ئیشێکەوە دوورکەوتنەتەوە ئەوانە پشتگوێ خراپێتن بەڵام ئەمانی کە بەردەوا من لە چالاکیەکانیان و بەردەوا من لە کارەکانیان دەتوانم بڵێم یعنی باشە لە ڕووی و ڕوینەوە کاریان بۆ کراوە تا ڕادەیەکی زۆر زۆر باشە لەوێ کۆڕت ئەنجام داوە بەڵێ هەڵەبجە بینی ومە لە کەرکک بینی ومە ئاسێکی تاوی ئەوانەمان بۆ بکە لە کوێ کۆڕت دەست پێ بکەم لە قەزای چەمچەماڵ بەڕێوبەرەتی هۆڵی ڕۆشنبیری چەمچەماڵ کۆڕێکیان بۆ ڕێکخستم کۆڕێکی بوو بەتەنیا هاوبەشی نەبوو کە هەر خۆم کۆڕەکەم بەڕێوە برد و خۆم لەوێ بەشدار بوو لە هەر ئەم ساڵ بوو شەڵا هینەکەشم بێنە هینەکەم مابوو ئەو فلێکسی کە بۆ کۆڕەکە دانرا بوو ئەوە مابوو بمێنایە بۆ ڕادیۆکەتان ئەوە لە قەزای چەمچەماڵە پێشووتریش یەک کۆڕێکی تر کرا ئەوە لە قەزای چەمچەماڵە بە هاوبەشی بوو لەگەڵ چەند شاعیرێکی لاوا بوو لەوێش بەشداریم کرد لە چالاکیەکانیشە بەدەر لە کۆڕ لە چالاکی شعریە بەشداریم کردووە ئەمە لە قەزای چەمچەماڵ بێمە ئەم لا بۆ سلێمانی لە سلێمانیشە کۆڕێکم ئەنجام داوە کۆڕەکەم لە CDO کرد لە هینە هەر لە ناو سلێمانی ئەلوێ کۆڕێکی شعری ئەنجام داویش کۆڕێکی هاوبەشی بوو لەگەڵ یەک شاعیرێکی کەیا بوو لە کەرکووکیش لە شاری کەرکووک ئەوە کۆڕ نەبوو هەزەکەم ئەوە ڤیستیڤال بوو بەڵێ بەڵێ لە هەڵەبجاوە وەکو کۆڕێک وا بوو چالاکیەکی گەورە بوو کە هەموو خوێنکاران و هەموو مامۆسایانی زانکۆی هەڵەبجا لەوێ ئامادەییان هەبوو ئیتر منیشە لەوێ بانگێشت کرا بووم لەگەڵ هونەرمەندێکی میلی بوو جاسم چوچانی لەگەڵ ئەوە بەشدار بووین من بە شعر و ئەو بە گۆرانی
بە توش بە قوربانی سوپاس. دەسەکانت خۆش بێ. چینە لای شعرێکە خزمەتتانە. شعر بێ لە خزمەتتانە. بژی. گەربێت و خوا موژدەت پێبات، گەربێت و خوا موژدەت پێبات، پێت بڵێ ئەو خەمە بەهەشت هەر لە دنیای. گەربێت و خوا موژدەت پێبات، پێت بڵێ ئەو خەمە بەهەشت، دوور نییە بێباوەڕەکان مزگەوت بکەن بە شوێنی گەشت. هێندە جوان و هێند نازداری، هێندە جوان و هێند نازداری، هیچ جوانیەک لە تۆ ناچێ. هێندە جوان و هێند نازداری، هیچ جوانیەک لە تۆ ناچێ. گەربێت و بیت بە هاوسەرم، چیت بوێ ئەیکەم جێبەجێ. لە کاتی بارانباریندا، لە کاتی بارانباریندا، حەز دەکەم ببم بە چەتر بۆ باڵات. قەینا با من ڕق بمەوە، بەس سەرما بە هیچ شوێنێکی تۆ نەگات. لە کاتی شەڕە تۆپەڵدا، بەروبەهاری شەڕی، لە کاتی شەڕە تۆپەڵدا، ئارەزوومە بۆ دەستت ببم بە دەستکێش، نەوەک کاتێک کە چوویتەوە دەستەکانت بدا لە ئێش. لە شەویشا کە دەبینم، لە شەویشا کە دەردەچی دەبینم ڕێگات تاریکە. لە شەویشا کە دەردەچی دەبینم ڕێگات تاریکە، دەبم بە شەمع و چرا بۆت گەر خەڵکیش بۆم لێدا فیکە. ئارەزوومە هاوسەرم بیت، ئارەزوومە هاوسەرم بیت، چون ڕەوشتت پڕ جوانیە. ئارەزوومە هاوسەرم بیت، چون ڕەوشتت پڕ جوانیە. زۆر کچی جوانم بینیوە، بەس هیچ کچێ وەک تۆ نییە، بەس هیچ کچێ وەک تۆ نییە. بە قوربان زۆر سپاس. کاک شامۆس شعرێکی ناردووە وەلی دێوانەیە، دەڵێت خۆشە دڵداری لە هەردوو سەر بێ، نەک تۆ بسووتەی ئەو بێخەبەر بێ، نەک بە وێنەی شەم ترسی خوای نەبێ، لە پەروانەکەی هیچ ئاگای نەبێ. دەربەستی ئێش و ئازاری نەبێ، ئاگای لە ناڵە و هاواری نەبێ. دڵە دەغی لە دەستم بەدامان، بێ سوود مەکێشە جەفای بێ سامان. دەسەکانت خۆش بێ. کاک زانیار شاعرانی لاو لە ئێستادا چۆن دەبین؟ سەبارەت بە شاعیرانی لاو لە ئێستادا، لە ئێستادا خەڵکێکی زۆر دەستی کردووە بەنووسین. ڕەنگە ئەم سۆشیال میدیایی کە ئێمە ئەمانە سوودی هەیە و زیانیشی هەیە. باسی زیانەکان ناکەین کە میدیای نوێ و بەسەر خێزان و ئەوانە، من لە ڕووی ئەدەبەوە باسەکەم. زیانیشی هەیە. ئەم فەزا میدیایی کە ئەم فەزا میدیایی نوێی کەوا هەیە لە ئێستادا، ئەبینی شعری باش و شعری خراپی تێکەڵ کردوێتە یەکە. خەڵک بە بینەر بڕیارەدا ئەبینێ کەسێک کە گەر شعرەکەشی باش نەبێ، ئەبینێ بینەری باشە، شاعیرێکی لاوە سەبارەت بە شاعیری لاو، شعرەکەشی باش نەبێ، بینێ بینەری باشە، ئەم کەسە ئەم هاوڵاتیە کار لە نەستێکە، ئەبینێ بینەری باشە، سەیری شعرەکە ناکە کە بزانێ ئەم شعرە چۆنە چۆن نییە، ئەبینێ بینەری باشە. ئەمەش ڕێک کار لە نەستێکە، نەک هەست، کار لە نەستی کەسەکە ئەکا. ئەڵێ ئەمیشەڵ ئەمیش بڕیارەدا کە شەربێ ئەمە شاعیرێکی باشە، ئەمە شعرەکەی باشە، سەیری ئەوە ناکات کە لی ناکۆڵێتەوە. یعنی شاعیرانی ئێستا، شاعیرانی لاو، من بە تەواوی کە خۆشم شاعیرێکی لاوم، دەستخۆشی و سڵاو و ڕێزم هەیە بۆ هەمویان. هەنگاوێکی باشیان ناوە، بەشێکیان هیوادارم سەرکەوتوو بن، بەڵام بەشێکیشیان هەنگاوەکەیان خراپە. من پیانەڵێم تەشیر ناکەم، ئەبێ خۆیان تێبگەن. هەموو کەسێک خۆی ئەزانی سە من ئەزانم ئەم شعرم بایی چەنێکە، تۆ شاعیری ئەزانی شعرەکەت بایی چەنێکە، ئایا بایی بڵاوکردنەوەی یاخود نا، ڕەنگە خۆی بزانێ.
ئەو کەسانی کە شعرەکانیان خراپە بە زیاتر هەوڵ بن زیاتر بخوێنەوە بۆ ئەوەی کەوا ئەم فەزای گەورەی کە دەستی پێکردووە لە شعر ئەم هەنگاوی کە دەستی پێکردووە لە شعری باش و خراپ جیا بکرێتەوە و هەروەها زیاتر بخوێنەوە زیاتر هەوڵ بدەن بۆ ئەوەی کەوا بەردەوام شعرەکانیان نوخبە بێت شعرەکانیان باش بێت. وەڵاهی من خوێندنەوەم باشە هەم کتێبی یعنی بەدێر لە کتێبی ئەدەبی من خۆم خوێنکاری بەشی ڕاگەیاندنم لە زانکۆی هەڵەبجا کتێبی میدیایی زۆرە خوێنمەوە لەبەرەوەی من پیشەکەمە بێتە کاری میدیایی ئەو لایەنانە و کتێبی ئاینی بەلای کتێبی فەلسەفەیە نەچوون بەڵام کتێبی ئاینی و ئەدەبی و کتێبە میدیایەکان لایەنە ڕۆژنامەوانەکان ڕۆمانیشە خوێنمەوە و ئیتر ئەم جۆرە کتێبانە خوێنمە و باشم لەگەڵ خوێندنەوەی کتێبە. ڕۆمان خۆی ئەو خاصەتی هەیە کاتێکە تۆ شعر بنووسی ئەگەر چیرۆکنووس نەبی کە ڕۆمانت خوێندەوە سەر لێ شێوانێکە لا دروستەکە وات لێکا شعرەکانت ببێ بە چیرۆک ببێ بە ڕۆمان ببێ بە هۆنراوە. خۆی ڕۆمان لە هەنێ بواری شعرە هاوکاری تەکە لە هەنێ بواری شعراوانی کە شعرە نووسن بەڵام من ڕۆمان وەکو ئەوە نابڵێ کتێبێکی تایبەتم هەبوو بێ ڕۆمانم تیا خوێن بێتەوە وەکوتم خۆشم پەیڕەوی ئەوە ئەکەم کە لە مۆبایلەکەما شتێکم بینی بیخوێنمەوە ڕۆمانم لە مۆبایلەکەما هین کردووە جاروبارە ئەی خوێنمەوە و سوودی لێ بینم بەڵام تێکەڵیەک ڕووەدا ینی تەسادوم ڕووەدا لە بینی شعر و ڕۆمانە. لە خزمەتتانە. گەربێت و تەمەن بگەڕێتەوە گەربێت و تەمەن بگەڕێتەوە ژینی تازە دەست پێ بکەم گەربێت و تەمەن بگەڕێتەوە ژینی تازە دەست پێ بکەم هەرگیز تۆ ناکەم بە یارم ئەم جارە پشتت تێ ئەەکەم پەشیمانم لە ڕابردوو پەشیمانم لە ڕابردوو چونکە من تۆم تێدا ناسی نەفرەتیش لە شیعر ئەەکەم چون هەموویم بۆ باڵا و چاوی تۆ نووسی گەر تەمەن بگەڕێتە دواوە گەر تەمەن بگەڕێتە دواوە لە ژینە هەرگیز تۆم ناوێ گەر تەمەن بگەڕێتە دواوە لە ژینە هەرگیز تۆم ناوێ واز لە خۆشەویستیش دێنم هەرگیز ژیانی کۆم ناوێ دوای عەشقی تۆ دەبێ بژیم لە ژیندا وەکو نامۆیەک ئەبێ کەی بێخۆری خۆزگەم دەربچێ وەکو ئاسۆیەک بێوەفایی تۆ وای لێم کرد بێوەفایی تۆ وای لێم کرد ژیانی تەنهایی هەڵبژێرم قەت دوعای شەڕیشت لێ ناکەم تەنها بەخوات ئەسپێرم تەنها بەخوات ئەسپێرم. بە قوربانم زۆر سوپاس چاوەکەم. بە گەرمی بەخێرهاتنی ئەو شاعیرە لاوە دەکەم دەستی ئێوەش خۆش بێ کاک جەزای ساز نووسیوێتی سپاس دەکەین کاک جەزا. ئەگەر شەکل نەکەن کاک جەزایەکی تریش کۆمنتی نووسیوە سڵاو ڕێز بۆ کاک زانیار پرسیارێکیشی هەبوو پێم وابێ یاخود جەزاشێ زانیار پڕە لە سۆز و میهرەبانی زانیار کوڕێکی بە ئەدەب و پڕ ئەخلاقە زانیار پڕە لە مرۆڤ بوون و مرۆڤ دۆستی دەسەکانت خۆش بێ خۆشی هەڵبەت هەمان پێناسی خۆی کردووە. زۆر باش ئینشاءالله. هەمیشە پرسیار ئاڕاستی زانیار دەبێتەوە کە ئایا ئەم هەموو شعرەی بۆ کێیە هەمان پرسیاری کە تۆزەنەوە پێشکردمانەوە بێبێ وەڵام دەرچویت
لە وەڵامدا هەمیشە زانیا ڕەتی کاتەوە کە عاشق بێ بە معشوقێک واتە تەنها عاشقێکە معشوقی نییە باسێکی ئەمەمان بۆ بکە با یەکجاری وەڵام بێ بۆ هەموو خۆشەویستەکانت بیسە وەڵامتانێتەمەوە سەبارەت بە عەشق لە شوێنێکی تریش ئەم باسم کردوێتەوە من عەشقی شیعرم کەسێک کە وتم لە باسم کردووەکەوە شەرت نییە هەر مرۆڤ عەشقی ڕەگەزی بەرامبەر بێ هەیە عەشقی مۆبایلە کە زۆر مۆبایلە گۆڕێ و کام مۆبایلە دەرچێ ئەم یەکسەری کڕێ ئەمە جۆرێکە لە عاشق بوون جۆرێکە لە ئالوودەبوونی شتێک عەشقیش هەر ئالوودەبوونە سەبارەت بۆی کە خۆشەویستێکم هەبوو بێ شیعری بۆ بنووسم نا من زۆر کات ئێستا ئەم شتە بۆ خەڵکی ڕوونەکەمەوە مەبەست لە شاعیر ئەوە نییە کە بۆ نمونە هەموو شاعیرێک عاشق بوو بێ سە تۆ شاعیری مەرجە تۆ عاشق بوو بێتی یان تۆ بە هەمان شێوە مەرج عاشق بوو بێتی من پێی پیانم نییە تۆ عاشقی کەسێک عاشقی کەسێکە بی وەک وتم معشوق بێ یعنی ئەویش عاشقت بێ ئەو ببێتە معشوق نا ئاخر سێریکەن تۆ کە هەسێکت هەیە بۆ کەسێک من دایمە ئەم قسەیەم کردووە لەگەڵ عەشقی لەگەڵ عشق و خۆشەویستی پێش زەواجانیم بخوا یعنی من ئەوەی کە هەمە ئەو عشقی کە لە دڵمایە ئەمێ بیدەم بە هاوسەری داهاتوم یعنی بۆ زۆربەی ئەو عشقانەی ئێستا من ڕەنگە ئەو کەسی تۆ عاشقی بوو بێتی عشقێکی ڕاستی بێ زۆربەی ئەوانەی ئێستا عاشقەکانیان درۆیە لەگەڵ ڕێز و حرمەتما هەمووی بۆ کات بەسەربردنە هەمووی بۆ یە کاتێک بەسەر بەرێ و ئیتر کۆتایی پێبێنێت ئیتر هەر چۆنێک کۆتایی پێبێ بۆ کۆنتڕۆل بەرە بزان چۆن زانێکی باوەڕت پێکە ئەو مامۆستا جەزات کۆڕێکمە بوویت خۆ یەکلایی کەرەوە عاشقی عاشق نیت نانایوت هینە با ئەو کچە بۆ بێنین کورامت برا کچیچی زۆر باشە زۆر لەسەری ناڕێ هەر شتەکە نەنا بەخۆ من زۆر بەجەری ئی قساکەم بەخوا گوێم لەوانەش نییە شتی تایبەت بێیان شتی تایبەت بێیان تایبەتی نەبێ ئێستا هەم بێڵم بەخوا هەمە گوێم لەوانە نییە ینی بڵم تۆ ئافرەتێکی بۆ بیۆریاڵی بەڵێ من بەهینەوە خۆشەویستیم کە دوای کاکە من بۆچی بترسم کوڕێکم نا هەم بێ ئەڵێم هەمە بەڵام بەخوا حەزم بە درۆ نییە عزیزی شعرێکە زۆرت بەدڵە شعرێکی عاشقانە کە زۆرم بەدڵ بێ زۆرت بەدڵە بوومە وەڵا هەموویم بەدڵە شعرەکان یەک دانیان ئاخر خوێندمەوە ئەوەی باران و چەترەکە باشە کێشەنیە شعرێکی خوێنەوە لە خزمەتتانە وەڵا ئەمەم زۆر بەدڵە ئەمەتان بۆی خوێنمەوە هیوا خوازم بەدڵخوازم لە کۆڵمنەوە نانا وەڵا زۆر خۆشحاڵ بووم ئیتر بۆتانە خوێنمەوە مەم زۆر بەدڵە ڕەنگە ئیتر بۆ دوجار بێ کە من بێمە سەر ڕێگای تۆ ڕەنگە ئیتر بۆ دوجار بێ کە من بێمە سەر ڕێگای تۆ چونکە زۆر دڵت شکاندم بەڕاستە و خۆ و ناڕاستە و خۆ ڕەنگە ئیتر بۆ دوجار بێ شیعر بۆ باڵات بنووسم ڕەنگە ئیتر بۆ دوجار بێ شیعر بۆ باڵات بنووسم ڕەنگە لە دوای عشقەکەی تۆ فرێشی بدەم پێنووسم ڕەنگە ئیتر بەتاسەوە وەکو جاران بیرت نەکەم ڕەنگە ئیتر بەتاسەوە وەکو جاران بیرت نەکەم ڕەنگە لە خەیاڵی جوانمە بۆ جارێتر ناوت نەبەم ئازیز ئیتر قەت مەترسە هەرگیز نایەمەوە سەر ڕێگات ئازیز ئیتر قەت مەترسە هەرگیز نایەمەوە سەر ڕێگات خەمیش ناخۆم چون تۆ ویستت بۆیە ژینمان ئاوای لێهات ڕاستە بەوشە ئەڵێم خەم ناخۆم ڕاستە بەوشە ئەڵێم خەم ناخۆم
بەس دڵ پڕ لە خەمەکانە ڕاستە بەوشە ئەڵێم خەم ناخۆم بەس دڵ پڕ لە خەمەکانە ئاخ لە دڵداری ئەم ڕۆژە مەسیری هەر دابڕانە مەسیری هەر دابڕانە بە قوربانم زۆر سپاس باسێکی هاوڕێم بۆ بکە ئەوەندەی بزانم وێنەت هەیە لەگەڵ هاوڕەکانتە لە تۆڕی کۆمەڵاتی داتناوە ئایا هاوڕێکت هەیە ئەوونە تایبەت و شیرین بێ بۆ تۆ یاخود تۆ بەگشتی هاوڕێتی هەموو کەسەکەی ئەمە پرسیارێک و دواتیش ئەگەر شعرێکت هەیە بۆ هاوڕێ پێمان خۆشە گوێمان لێ بێ سەبارەت بە هاوڕێکی ئەوەم نییە کە هەموو شتێکی تایبەتی خۆمی لەلا باس بکەم ینی شتێکی تایبەتی ئەو تۆشم نییە بڵێم هینا بەڵام هاوڕێکی وام نییە کەەوە هەموو شتێکی خۆمی لا باس بکەم بەگشتی هاوڕێتی هەموو کەسێک ناکەم نەک بڵێ هاوڕێتی هەموو کەسێکەکەم و هەموو کەسێ بە هاوڕێ ئەزانم نا بەڵام کەسێکی وەکو مامۆسا ڕێباس کەسێکی وەکو بەڕێستان هەتا لی نەڕوانم کەسێکی ڕۆشن بیرە تا لی نەڕوانم کەسێکەکەەوە خاوەنی کەسایەتیە کەسێکی خکەوە لە ناو خەڵکە خاوەنی ڕێزە اینجاکە من هاوڕێتیەکەم بەدەر لەوە ئەگینا کەسی زۆر هەیە کە کەسی بەنمونە کۆڵانەکان و سەرشەقامەکان بێ هاوڕێتیوانە ناکرێت بڵێم هاوڕێتی هەموو کەسێکەکەم ئەوانەشی پێوە نا بەڵام لە هەموو نەوعەکان هاوڕێم هەیە هاوڕێم هەیە مەلایە هاوڕێم هەیە گۆرانی بێژە هاوڕێم هەیە شاعیرە هاوڕێم ئیتر لە هەموو نەوعەکان هەیە مامۆستایە هەیە پێشکەشکارە و ئیتر لە هەموو نەوعەکان هەمە بەڵام ئەو کەسانی کەوا ڕۆشن بیرە ئەوش سەبارەت بە هاوڕێ بەڵام ڕەنگە کەسێکیش کە ئاسایی بێ هیچ لەوانەی نەبێکەوتە حەز بە هاوڕێتیت بکە وەکو دەرگات کراوەیە بۆ هەموو کەسێک ببێتە هاوڕێت دەرگا کراوەکە چۆن من هەموو کەسێک بە هەموو کەسێک کە کوڕ بێ بە برای خۆمێزانم برایەکی ئیمانی هەو لە ڕووی دینەوە هەموو ئافرەتێکیش بە خوشکێکی ئیمانی ئەزانم کەسێک کە بێ ڕێزم لێ بگرێ ڕێزی لێ ئەگرم و ئەوانەشی نەبێ بەڵام کەسێکی یعنی بێوەعد نەبێ کەسێکی ناڕاست بێ یانێ درۆزن نەبێ من هاوڕێتی یەکەم بەلام و ئاساییە بەڵێ بەڵێ ئیتر هاوڕێتی یەکەم بەڵام زیاتر ئەوەش نییە بڵێ کەسێ بێ وەڵا حەزەکە من هاوڕێی تۆ بم ئەوە لەکوێ ینی بە ژیانم شتی وام نەبینی و نازانم ئێوە بینی بێتان کەسێک هاتوێ پێت بڵێ وەڵا من حەزەکەمی تر لەمە دو هاوڕێی تۆ قبوڵمەکەی شتی وام نەبینیوە بەڵام عادەتەن هاوڕێکان ئەوانەی کە من وەکو پێشووتر ئاماژەم پێدا ئەو کەسانەکەم بە هاوڕێ خۆم کەسی ڕۆشنبیر و لە خۆم زاناترن هاوڕێم هەیە لە تەمەنی خۆمە بەڵام زیاتر حەزەکەم هاوڕێک ینی هاوڕێکم هەبێ کەمێک لە تەمەنی خۆم گەورەتر بێ ئەزمموی لێەوە فێر بم خزمەتانە شعری دایکەکە بخوێنمەوەیان هەر عاشقانە بێت ئەی دایگیان وا هەست نەکەی کە من دەڕۆم بە تەنها دەمێنیتەوە ئەی دایگیان وا هەست نەکەی کە من دەڕۆم بە تەنها دەمێنیتەوە باش بزانە هەتا مردن جێت ناهێڵم خاک دەبم بەژێر پێتەوە گەر ئەوروپا و ئوستورالیا لەسەر ژینم تاپۆ بکەن من هەرگیز تۆ جێ ناهێڵم گەر ئەوروپا بێ بە بەهەشت نامەوێ بە دوای بەهەشتی ئەو دنیا وێڵم بەتەنها وشە بەز نییە بڵێم دایکە تۆم خۆشەوێ بەتەنها وشە بەز نییە بڵێم دایکە تۆم خۆشەوێ دەبێ بە کردار دەری بڕم قەزات لە ڕۆحی من کەوێ گەربێت و ساتێک لێم دووربی وا ئەزانم لە دۆزەخام گەربێت و ساتێک لێم دووربی وا ئەزانم لە دۆزەخام وەرە هەموو کات لەلام بە فەرشی سوورت بۆ ڕائەخەم خەڵکی وازانن فەرشی سوور بە تەنها بۆ سەرۆکێکە
من دەڵێم نەک فەرشی سوور خۆشم ڕائەخەم لە بەردەم سۆزی دایکێکە لە بەردەم سۆزی دایکێکە ئەستەکان خۆش زۆر سپاس هیواخوازم بەدڵتان بێت بێت سپاسەکەم کومنت هەیە و شعر هەیە و بەڵام بەدوێشتی زۆعفاگەر نا تا تێگەشتین افتهم بەڵێ خزمەتتانە سپاس دەکەم مێ کۆمنتێ بخونم بەڵام بەخوا کاگەوزکار زۆر دوور و درێژە ئەوە قەولیدا کە شێعرەکانی کورد بێکە توانین زووتر بخوێنەوە دواتر زوڵم لە خۆتەکەیت ئەو شعرە دوور درێژانە نێری ڕەنگە نەتوانم بۆ بخوێنەوە شعری کورد و جوانمان بۆ بنێرە هەرچەنە ئەمە بەسەر ڕاپەڕینی شاوتوێتی دەرفەت و ئیشەڵا بۆ تەفێنەوە سیاسی ناخۆی زانێ حەز بە سیاسی ناکەم و جار بە پێکردنەوە ئەی نێرێ ئەڵێمایان سیاسیە بۆ خۆم بۆشی ناکەنەوە ئەڵێ ئەمەش عاشقانەیە بۆ تۆ ئەویان نەکەنەوە کەسێکی عاشق دیار دڵ و گوڵ و دەستخۆشی و شتمان زۆر بۆ هاتو ئەم گریانە چییە؟ ئەوە حەزی خۆی کە حەزم لە پێشکاری بەرنامەی هونەری بەپولە پۆڵە حەزی لە پێشکەشکاری بەرنمەیەکی هوەریە ئیشەڵا لە بەخۆبەخ ژۆرەش ئێمەش خۆ بەخشن ئەمە چەند جارێکیش نووسێت ئەم هەموو گریانەش دەبێت جوابی دێەوە ئەمە زۆر گرینۆکیش ئەمە بەکەڵکی ئەمە هەر نایە وڵایەوە مەقامێکی بۆ لێ دەیتر تەواو یەک دەقەی دەبێت گیان کاگۆسکارە نانا سیاسی نین ئەو تا پێکردنی نردۆ خۆی کاگۆسکار کەسە وەڵامەیەتەوە دەستی خۆش باشە لە خەتە سێمانێ هەمیشە کە بەرنامەکە دەست پێکن کاگۆسکار دێتە سەرخەت سڵاوی لێبێ بینەرمانە و سپاسیەکەین بینەران بێت جا سەرەتا ئەویش وەکو عشقەکەی تۆ دانی پیانانە هەرێوت شعری ترە وردە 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 وای لێ هاو ئیسا کێشەی نییە منیش کێشەم نییە بخوا بە شعرێکی وت باسی دابڕان و تر دەست ناگرم و ئەوانەت حاڵەتی جیابوونەوەشتی هەیە ئەڵێ ڕاستە بەوشە ئەڵێ ڕاستە بەوشە ئەڵێم خەم ناخۆم بەس دڵ پڕ لە خەمەکانە ئاخ لە دڵداری ئەم ڕۆژە مەسیری هەردا بڕانەوە پێش شعرەکەش هەنێشتم و دوتم دڵداری ئەم ڕۆژە لە 1990 لە 1995 بەخوا بۆ ڕاستی نییە بەجددی ڕەنگە خۆتان لە واقعەکەیە بن یعنی ئیتر هەنێ شاعیریشمان هەیە من ئەبێ ئاماژە بەوەش بدەم بیرم نەچێت هەنێ شاعیر هەیە بۆ ئافرەت شعرە نووسێ مەبەسم لەوە چییە یعنی بەس بۆ ئەوەیەتی بە شعرەکانی ئافرەتێک لە خۆی نزیک بکاتەوە ئافرەتێک ڕازی بکات بە شعرەکانی و هەدەفی تەنها ئەوەیە بەڕاستی هەر شاعیرێک هەر نووسەرێک بۆ ئەوە شعر بنووسێ بەجددی سەرکەوتو نابێ ینی من لە ینی بەردەوام بگاتە هەر شوێنێ من شاعیرم و ناز ینی بە شعرەکانی ئیتر بۆ ئەو مەبەستەی بێەوەی تر ڕەنگە بینەران و خۆشتان لە قسەکانم تێبگەن خۆی زانی چییە خۆی ئەمە ناوانێت زۆر قوڵایی بەڵام ئەوە تا پرسیارێکی ترە بۆ هاتوواڵێت چیت هەیە بۆ حرفی یا ئەمە بڵێن چی کاکە کێ بەڵا نازانم چیم هەبێ بەخوا هیچم نییە حرفی هی هەر ناو هەیە بە ناوی دەست پێ بکە آخر ناوی یارانە یاری بابێکیان یاران پرسیارت ماوە تۆ چون بەرە کۆتایی بەرنامەکە دەڕۆم چەند کاتمان ماوە 5 دقەتێوش کۆتاییدا چیت هەیە وەڵاهی لە کۆتاییدا من شعرێکم هەیە بۆ ئەم زەمانە دوورە لە سیاست بەڵام باسی ئەم زەماناکە کە چی ئەگوزارێت و چی لە ناو وڵاتمانە ئەگوزارێت باسی ئەماکە ئەنی زۆر بەلایانی سیاسی و تعلیقا نابێت ئازاری گەل بێ نیشتیمان بێ مشکێشەمان بەڵێ لە کۆتاییشە دەستخۆشیم هەیە بۆ تەواوی ستافی رادیۆ و تەلەڤیزۆنی گەڕیان زۆر یعنی دڵخۆشم کە چاوم پێتان کەوت و هەروەها سڵاو و ڕێزمەیە بۆ تەواوی بینەران و سوپاسیانەکەینکەوە ئەم کاتی خۆیان بە ئێمەدا و بینەری ئێمە بوون هەروەها سڵاو و ڕێزمەیە بۆ هەموو ئەو هاوڕێ و هاوکارانی کەوە هەمیشە لە وەکو هینێکن لە پشتی منەوە هاوکار من لە بواری شعر و بڕۆم بۆ هەر شوێنێک
هاوکاری مەکەن. سوپاس و ڕێزی تەواوەتیم هەیە بۆ هەموو بینەران و دەستخۆشیش بۆ ئێوەکەوە منتان بەسەر کردەوە و هیوای سەرکەوتنتان بۆ ئەخوازم وەلەو کە سەرکەوتون. خزمەتتانە کۆتایی پێنایانێن بەگومان لە شارەکەی تۆ بەکەی ناڵێ دەرفەت 5 دقەی تر وەرناگرین با بزانین چۆنە کۆتان بەرنامەیەوە ڕامزای تا 12 شەو بۆ خۆمان خەریکە. زەمنێکی وا تێکەوتووین کەس ئاگای لە کەس نەماوە. زەمنێکی وا تێکەوتووین کەس ئاگای لە کەس نەماوە. کەسی خراپ بوو بە چاک و کەسی چاک بەد و گڵاوە. زەمنێکی وا تێکەوتووین زەمەنی ئاخر زەمانە. زەمنێکی وا تێکەوتووین زەمەنی ئاخر زەمانە. بەداخەوە خراپ چاکە با لەولاتر بێ زەمانە. زەمنێکی وا تێکەوتووین مناڵ دایکە خاتە دەرێ. زەمنێکی وا تێکەوتووین مناڵ دایکە خاتە دەرێ. باوکی دەستلۆچ و سەرسپیش بە دوای نانێکدا دەگەڕێ. زەمنێکی وا تێکەوتووین تاوانبار بووە بە حاکم. زەمنێکی وا تێکەوتووین تاوانبار بووە بە حاکم. خۆدەمیشی بکەرەوە تەنها بەخۆی دەڵێ چاکم. زەمنێکی وا تێکەوتووین گەنجمان شێوەی وەکو پیرە. ئەمە بوو لە قورئان باسکرا کەوا زەمەنی ئاخیرە. وەرن زیندە بە چاڵم کەن با نەمێنم لەم ژیانە. وەرن زیندە بە چاڵم کەن با نەمێنم لەم ژیانە. ژینێک هاوشێوەی دۆزەخ بێ نەمریش تەمەن وەرانە. نەمریش تەمەن وەرانە. زۆر سپاسی ناوی لە خزمەتانە هیوای سەرکەوتن بۆ ڕادووی گەڕیان و سڵاو ڕێزی بێپایانم بۆ کاک جەزای سازی شەیە. خۆشەویستان بەو شێوەیە هاتینە کۆتایی بەرنامەکەمان و تا وەرزی نوێ هەر شاد بن. تا وەرزی نوێ بە دیدارتان شادەبینەوە خواتان لەگەڵ.